وڵای ئەمە نایەنە چی ئەمە نایەنن کۆمەڵێ مافیان هاتوو نایەنێ زوڵم لەو فەقیر و هەژاراکەن نزیکەی 400 500 ماڵە لێرە یانێ بێخوێنە بەسەر و خەڵکەیە هەمووی بە دەردەسەری بە نەهامەتی لێرە خانووی دروست کردووە یعنی ئەمانە یعنی بە تەمای چین ئەتانەوێت چی بکەن ئەوەتان دا بە ئیستیسمار هەمووتان کرد بە بینا تێگەی هەمووتان دا بە مۆڵ و شتی وا ئێستاتان نوێژکەنە بینای بەرز بەرز بەرزیکەنەوە لەسەر حسابی ئەو هەموو فەقیر و هەژارە بیفرۆشن بە خەڵک بیفرۆشن ئێ دەواز لە خەڵک بین لێ کابرا لێوە دانیشتووە لە 100 مەترایە کڕیوێتی بە دەردەسەری بە نەهامەتی دروستی کردووە تێگەی عەرزەکەی کڕیوە ئیستا ئەتانەوێ ئەلێرەوە لەم سەرە بۆ سەر هەر هەمووی داگیرکەن و بیدەن ئیستیسمار بەم و بەو کەس ئاگای لەم وەزعە نییە کەس بە کەس نییە لەم شارەیە تێگەی لە کاتی دەنگدانیش دێت واتان بۆکەین واتان کوان ئەندام پەرلەمانەکان کوان ئەوانی لەم شارن کوان کوان ئەندام پەرلەمانەکان کۆمەڵی ئەندام پەرلەمان لەم شارەیە هەیە واتان بۆکەین واتان بۆکەین دیفاعتان لێکەین واتان بۆکەین یەک زەلامە تا ئیسە ناتۆتە ئێرە لە بای بەیانی ئەم جادەیەمان گردووە بۆ ئەوەی ماڵی خەڵک نەڕوخێنن ئەوە تا ماڵیان دوێنێ ماڵی و کوڕیان ڕوخانەوە پێشمەرگەی بەس زمانە ماجی بە 500 هزار خێزانەکەی چەمەتوو بۆ گرێتەوە ئەیەنا بلۆکەکانی ناوەتە سەر یەک ئیستا دوێنێ خانوەکان ڕمانووە لەسەر حساب چێ بچێتە چۆ بچێتە سەر جادە یان ببێتە کرێچی ئەوان یاتانێ هەموو عالم ئامادە نین چۆڵی کەین بە حیات چی چۆڵی ناکەن با بمانکوژن یەک جار ئینسان یەک جارە مرێ یەک جارێکە مردن و تاوە ناکرێت و زوڵم لە خەڵک دەستان خۆش بێت.